بەڵێ ئازیزانمان، لە ڕۆژگاری ئەمڕۆماندا نییە لە خێزانێکدا سێ تا چوار نەفەریان کار نەکات، کە بێگومان هەریەکەیان کارێک دەکات و بە شێوازێکە و هەریەکەیشیان ئەرک و مافیان لەناو خێزانەکەدا جیاوازە. بێگومان ئەرک و مافی سەرۆک خێزان، دایک و باوک زۆر جیاوازترە لە ئەندامانی خێزانەکانی ئەندامانی خێزانەکە و بێگومان ڕاگرتنی هاوسەنگی نێوان خێزانەکەی و کارەکەی زیاتر ئەکەوێتە سەر شانی دایک و باوک، کە زۆر جارێش ڕانەگرتنی ئەم هاوسەنگیە هێنانە ناوەوەی کێشەی کار بۆ خێزان، بردنە دەرەوەی کێشەی خێزان بۆ ناو کار و چەندین کێشەی تری لێ ئەکەوێتەوە، زۆر جار هەڵوەشانەوەی خێزانەکانیشی لێ کەوتۆتەوە. لەم تەوەردا باس لەوە دەکەین کە بزانین چۆن هاوسەنگی نێوان خێزان و هەروەها کار ڕابگرین. گفتوگۆی زیاتر دەکەین و پرسیاری زیاتر دەکەین لەسەر ئەم بابەتە با میوانداری کەژاڵ محەممەد، پارێزەر و چالاکوانی مافی ئافرەتان کە لە ستۆدیۆ لەگەڵماندا. زۆر بەخێر بێی خاتوو کەژاڵ. زۆر سوپاستان دەکەم خاتوو لەنیا خان. لە ڕانیەوە هاتوون؟ بەڵێ. زۆر بەخێر بێی. خۆ بەخێر بێی. زۆر سوپاستان دەکەم گیانم، دەستان خۆش بێ. با لەوە دەست پێ بکەم بزانم ئایا گرنگی ڕاگرتنی هاوسەنگی نێوان ئەرک و کارکردن و هەروەها خێزانداری چۆنە؟ دەستان خۆش بێ، بەناوی خوای گەورە زۆر سپاستان دەکەم خاتونانی ئازیز، خوای گەورە پاداشتان داتەوە بتوانین بەیەکەوە چەند سوودێک بگەین ان شاء الله. سەبارەت بە ڕاگرتنی هاوسەنگی کە زۆر زۆر گرنگە، من بە حوکمی هەم پارێزەرەکەم هەم ڕاوێژکاری خێزانیەکە، زۆر جار هەیە گرفت دروست دەبێت لە خێزانەکان لەسەرەوەی کە ئافرەتەکە لە دەرەوە کار دەکا ماڵەکەی بیرچوەتەوە، لەبەرەوەی کە زۆر قوڵ بۆتەوە لە ئیش و کارەکەی لە دەرەوە گرفتی لە ماڵەکەی خۆی پەیدا کردووە. بۆیە زۆر زۆر گرنگە ئافرەت بتوانێ، ئێمە ناڵێین ئافرەت ئیش ناکا، ئێمە ومانان هەمووی ئیش دەکەین، بەڵام بتوانێت کە ئیشی کرد لە دەرەوە هاوسەنگی ماڵەکەی خۆشی ڕابگرێ. بەڵام ئەمەش بۆ پیاو هەر ڕاست نییە، هەندێک پیاویشمان هەیە سەرەڕای کاری هەیە لە ماڵیشەوە ڕەنگە ئەویش هەمان گرفتی بۆ دروست بێ، تاکید زۆر جارەیە، زۆر جارەیە ئەم کێشەیە پەیدا بووە لەسەرەوەی کە پیاوان جگە لەوەی کە کارێکی خۆیان کردووە کە بۆ نمونە بەیانیان ئیشی کردووە، دوانیوەڕۆ و شەوانیش ڕۆشتووە کاری کردووە. من کەیسم بەردەست بووە هەم دوانیوەڕوان هەم شەوانیش ڕۆشتووە کاری کرد، دواتر کێشە لە ناو عایلەکەی پەیدا بووە لەگەڵ منداڵەکانی لەگەڵ هاوسەرەکەی، بەداخەوە دواتر سەری کێشا بۆ جیابوونەوە چارەسەر نەکرا. جا من بەستمانە ینی زیاتر کە ئەمڕۆ بابەتەکەمان لەسەر ئافرەتانە، بتوانن ئافرەتان هاوسەنگیەک ڕابگرن لە کاری ماڵەوە و لە کاری دەرەوەش. هاوسەنگی ڕاگرتنەکەش بەوە دەبێت کە ئافرەت بەرنامەیەکی بۆ خۆی هەبێ، بەرنامە و پلانێکی ڕۆژانەی خۆی هەبێ کە چ کاتێک دەڕوا بۆ سەر کارەکەی، بۆ ئەوەی کە بتوانێ ئەو بەرنامانەی کە لە ماڵە هەیەتی، ئەو ئیش و کارەی کە لە ماڵە هەیەتی بتوانێت بە باشی ئەدایان بکا. زۆر باشە، کاتێک باس لە هاوسەنگی ئەکەین زۆر پێم باشە باس لەوە بکەین هەموو ئەندامانی خێزان ئەم هاوسەنگیان لە ئەستۆیە یان ئەوەتا ئەبێ هەر یەکێکیان ئەم ئەرکە بخەنە سەرشانی خۆیان؟ ئەوەی کە گرنگە بۆ ئەوەی کە بتوانین خێزان لە ژێر یەک چەتردا بێ و هەمووی بەیەکەوە بەختەوەر بێ، بە تەنیا بە ئافرەت ناکرێ، هەم بە هاوسەرەکەی دەکرێ، بە باوکی منداڵەکان و هەم بە منداڵەکانیش دەکرێ، یانی هاوکاری کردنەکە و هاوسەنگییەکە بە هەموویان دەکرێ. ئەگەر بڵێی تەنیا بە ئافرەت دەکرێ، ئەم ئەرکە قورسە بدێ بەسەر ئافرەتدا، تەئکید ئافرەت ناتوانێ، ئەگەر بشتوانێ زەختێکی زۆر لە خۆی دەکا و دواتر کاریگەری دەیە بۆ سەر هەم پەروەردەی منداڵەکانی و هەم بۆ پەروەردەی دەوروبەری، چونکە زۆر گرنگە کاتێک ژن و پیاوێک بەیەکەوە کارێک دەکەن لە دەرەوە، کاتێک دەگەڕێنەوە چی تێدایە؟ کاتێک پیاو ئافرەتەکە خواردن ئامادە دەکا، پیاوەکە دەستبارێکی بۆ بکە، جایدی سفرە ڕاخستنێکە، بۆ منە زەڵاتەکردنێکە، یاخود هەرلانی کەم بە منداڵەکانی. زۆر جارێ کچێکی گەنجی لە ماڵەوەیە، کوڕێکی گەنجی لە ماڵەوەیە، بە منداڵەکانی بڵێ هاوکاری دایکتان بکەن، هاوکاری دایکتان کەم جا لە ئیشوکاری ناو ماڵە، لە هەر شتێکی ترە. گرنگ ئەوەیە بتوانێ خێزانەکان بە هەموویان هاوسەنگییەک ڕابگرن تاکو بەختەوەری خێزانەکەیان مسۆگەر کەن. باشە خاتوو کەژاڵ، ئەگەر بمانەوێت هاوسەنگی لە نێوان کار و خێزاندا ڕابگرین پێویستە چی بکەین؟ چۆن چۆنی مامەڵە لەگەڵیا بکەین؟ ئایا پێویستە کات پلانێک دابنین یان پێویستە کات هەم هاوسەرەکە و هەم ئافرەتەکە پێکەوە پلانێک دابنێن بۆ ئەمە؟ کاتێک ئافرەت بڕیار دەدات لە دەرەوە ئیش بکا، پێویستە ئەو کاتە بێت کە ئافرەت پێویستە بۆ کۆمەڵگە پێویستە، نەک زۆر بەداخەوە کە لە زۆر خێزاندا دەیبینین و دەیبیستین کاتێک ئافرەت تەنیا وەکو دژە پیاوێک بەکاردێندرێت، تەنیا بۆ بەکاردێندرێت کە ئامرازێک بێ نەک ئامانجێک بێت، چکۆ زۆر گرنگە. و کاتێک ئافرەت کە پێویستە بۆ کۆمەڵگا، کە ئێمە ومانان لە کۆمەڵگادا نەبین یاخود کەسانێکی تر کە تموحی ئێوەمان هەیە تاکەکان پەروەردە بکەین لەوێ نەبێت، کەسێکی تر جێمان دەگرێتەوە کە لە تموحی ئێمە نییە، کە نامانەوێت ئەو جۆرە کەسە بۆ نمونە ئەو جۆرە ئافرەتانە کۆمەڵگە و تاکەکان پەروەردەکە. کەواتە کاتێک ئافرەت بڕیارە دەدە بڕۆ بۆ ناو کۆمەڵگە و خزمەت بکە. پێویستە هاوسەنگیەکەی بەو شێوەیە بێ پەروەردەکردنی منداڵ و هاوسەر و ماڵەکەی کە لە ئەرکارە سەرەکیەکانێتی لەبیری نەچێتەوە چونکە زۆر جار هەیە ئافرەت ئەوەندە قوڵ بۆتەوە لە ئیش و کارەکەی ئەوەندە ڕۆچوە لە ناو ئیش و کارەکەی ئەسڵەن ماڵەوەی هەر بیر چۆتەوە جا لە پەروەردەکردنی منداڵە لە خزمەتکردنی هاوسەر و ئەرکی هاوسەریەتی لە خزمەتکردن و ئەرکی ماڵ و میوان میوانداریەتی یاخود خزمانیەتی و پاشان ماڵەکەیەتی یانی زۆر گرنگە ئەم هاوسەنگیە هەبێ هاوسەنگیەکەش بەرنامە دەبێ تۆ کاتێک بۆ نمونە لە سەعات هەشت بۆ دوانزە یاخود یەک و دوو داوامت هەیە لانی کەم دەبێت تۆ سەعاتێ دوو سەعات زووتر هەڵستی بتانی ئەو ئەرکەت کە هەیە لە ماڵەکە ئەدای بکەی یاخود کە دواتر دەگەڕێیەوە دەوێت لە بەشێک لە ئیسراحەتەکەی خۆت واز لێبێنی بیت خزمەتەکە بکەی زۆر جارێ ئافرەت کە هاتۆتەوە بۆ نمونە دوانزە و یەک کەڕاوەتۆ لەسەر ئیش و کارەکەی وازی لە ئیش و کارەکەی ماڵ و چێشت ئامادەکردن و پەروەردەی منداڵ و ئەرکی هاوسەرەکەی هێناوە ڕۆشتوە پاڵکەوتوتێتی من ئیسراحەت دەکەم مەسەلەوە نییە دژی ئیشکردنی ئافرەت بن دژی ئیسراحەتی ئافرەت بن نەخێر بەڵام تۆ کاتێک بڕیاری ئیشکردن دەدەی دەبێ ئەوەشت لەبەر چاو بێ کە دەبێ لە کەمێک لە ماندووبوونەکانی خۆت، کەمێک لە ئیسراحەتەکانی خۆت دەبێ بدەی بە ئیشکردنەکەت لە ماڵەوە، گەر وات نەکرد دواتر کە ئەرکی ئافرەت پەروەردەکردنیەتی، ئەرکی یەکەمی پەروەردەکردنی منداڵ و هاوسەر و ماڵەکەیەتی، ئەوکاتی ئەو ڕۆڵە گرنگەی نامێنێ، چونکە ڕۆڵی هەرە گرنگی ئافرەت پەروەردەی منداڵەکەیەتی و ئەوەشمان لەبیر نەچێ ئەو ئافرەتانەی کە لە ماڵەوەن زۆر جار ئێمە کاتێ لە سیمینارەکان لە شوێنە باس دەکەین، ئەوانەی کە لە ماڵەوەن ئیش ناکەن خۆیان بە مەقتور دەزانن هۆنیا خان وە دەزانن کە لە ماڵەوە بوون ئیدی ئەوە هیچ نابینن ئاگایان لە هیچ نییە یاخود غەدر لێکراون بە پێچەوانەوە نەخێر ئەسڵەن ئەو ئافرەتەی کە لە ماڵەوەیە ئەرکێکی زۆر زۆر گرنگ و گەورەی لەسەر شانە کە پەروەردەکردنی منداڵە کە چەندین کەڵە پیاو هەیە ئێمە دەیبینین بیستومانە و بینیوانە لەسەر دەستی ئافرەت پێگەیەندراوە کەواتە بۆ ئەرکەکەی کەمە بۆ ڕۆڵەکەی خۆی پێ کەم بێ نەخێر ڕۆڵەکەی ئافرەت کە لە ماڵەوەشە ڕۆڵێکی زۆر زۆر گرنگە بەڵام گرنگ ئەوەیە کاتێ بڕیار دەدە لە دەرەوەش ئیش بکا هاوسەنگیەک ڕابگرێ لە نێوان ئەم ئەرکە گرنگەی کە پەروەردەکردنی منداڵە کە ئەرکی دایکایەتیە لەگەڵ ئەو ئەرکەی کە لە دەرەوەش هەیە. لەوانەیە ئەو کێشەیە بەهۆی ئەوە بێت کە زۆر جار ئافرەتەکان ئەو ئەرکەی کە لە دەرەوە ئەگرنە ئەستۆ بە سەرەکی سەیری بکەن لە چاو ئەوەی کە لە ماڵەوە هەیانە. بەڵێ ئەمەش بەوە دەکرێ ئەوەی کە هاوسەری هەیە هاوسەرەکەی دەستباری بێ ئەوەی کە کچێکی گەنجە و لە ماڵەوە دەیەوێ ئیش بکا براکەی دایکی باوکی هاوکاری بێ چونکە کە ئەوان هاوکاری نەبن من و ئێوەمانان کە هاوکارمان نەبن لە ماڵەوە ئیشەکانمان پێ ناکرێ جا هاوکاری کردنەکە بەوە بێ پاڵپشتیت بکا هاوکاری کردنەکە بەوە بێ کەمێک لە ئەرکی ماڵەوەت لەسەر شان لابدە، منێک کە دەوام دەکەم ئەگەر هاوسەرم هاوکارم نەبێ و کەسوکارم هاوکارم نەبێ ناتوانم. کەواتە پێویستە هاوسەنگییەکە جگە لەوەی کە ئافرەتەکە خۆی دەیکا کەسوکارەکەشی پاڵپشتی بێ هەم هاوسەری یاخود خوشک و براکان و کەسوکارەکەی چونکە بە تەنیا بە ئافرەت ناکرێ. زۆر باشە یانی ئێمە ئەزانین کە هەم خێزان هەم کاریش هەردووکیان بەرپرسیارێتین. ناکرێت ئەم بەرپرسیارێتانە فەرامۆش بکەیت چونکە هەر کامێکیان فەرامۆش بکەیت ئەوە بێگومان کاریگەریە بێ لەسەر یەکێک لە لایەنەکان. گرنگەکە لەوایە بزانین هۆکارەکانی پەراوێزخستنی یەکێکیان بە هۆی چیەوەیە بۆچی جاری وا هەیە فەزڵ یەکێکیانەین بەسەر یەکێکیانە لە کاتێکیانە من با کارێکیش بکەم بەڵام مادەم بەرپرسیارێتی بێ کارەکەم وەکو خۆی جێبەجێ بکەم. ئەم هاوسەنگییە بەڕاستی ڕەنگە قورس بێ. حەزەکەم ئەو هۆکارانە بخەیتە ڕوو کە ئەم هاوسەنگییە تێکەیەن و پێویستە تاکەکان گرنگی پێ بدەن پێش ئەوەی کە بیر لەوە بکەنەوە کارێ بکەن و هەمیش گرنگی بە ژیانی خێزانیان بدەن. دەستت خۆش بێ. کاتێک ئافرەت زانی ڕۆڵ و پێگە سەرەکیەکەی خۆی چیە، ئەو کات گرنگی زیاتر بۆ ڕۆڵ و پێگەی خۆی دەدا کە ئەویش دایکایەتیە. و کاتێک بەرپرسیارێتیش لە دەرەوە ڕادەگرێ، وەریدەگرێ، هاوسەنگیەکەی ڕادەگرێ. ڕاستە قورسە ڕاگرتنی هاوسەنگیەکە قورسە چونکە تۆ بڵێ نەڵێ زۆر جار هەیە ئیشێکت هەیە خۆت بۆ نمونە تۆ دەڵێ ڕەنگە یانزە بێمەوە بەڵام سەعات یەکیش نەیەتەوە بۆیە زۆر گرنگە هاوسەنگیەکە بەڵام هاوسەنگیەکە زانی چۆن دەبێ هۆنیا خان ئەم ئافرەتە بەرنامە و پلانی بۆی هەبێ و لەگەڵ ماڵەوە ڕاوێژ کە و قسە بکە تێیان گەیەنێ بۆ نمونە ئەوە ئەرک و بەرپرسیارەتیەکە لە دەرەوە وەری گرتووە ئەگەری هەیە ڕۆژ وایە درەنگ بێتەوە نابێ ئەمان لە دەر ماڵەوە بۆ نمونە بۆڵە بۆڵ کەن و یاخود ئەرکی زیاتر بدەن بەسەر شانی ئەم ئافرەتە یاخود هاوسەرەکەی بیدە بەسەر شانی هاوسەرەکەی بیکە بە بیانوویەک بۆی چونکە زۆر جار هەیە ئەمانە بیانوون و نیاخان بە زۆر جارێک کێشە خێزانیەکان کە بیانووی گرتووە بە ئیشەکەی ئیشکردنەکە نییە ئەمە بیانوویەکە پێی گرتووە. فەراغێکی تری لە پشتەوەیە، جا فەراغەکە ڕەنگە ئەو ماوەی کەم ئافرەتە دەگەڕێتەوە ماڵەوە خۆشەویستی نەدە بە هاوسەرەکەی، نەیدە بە مناڵەکەی. ئەرک و بەرپرسیارێتەکەی ماڵەوەی کەیەتی وەک خۆی جێبەجێی نەکا، ئەم پیاوەش ئەمە دەکە بە بیانوویەک دواتر چۆن دەڵێی ڕقی ئەمە بە ئیشکردنەکەی دەڕێژێ. دەنا ئەمە فەراغ ئەم فەراغە شتێکی تری لە پشتەوەیە، ئەمە بیانوویەکە شتێکی تری لە پشتەوەیە و دواتر بەمە دەیەوێ چۆن دەڵێ وەکو تۆڵەیەک بەکاری بێنێ بۆ ئافرەتەکە، بیانووی پێ بگرێ بڵێ هۆکارەکەی ئیشکردنەکەیە، نەخێر بۆی پێویستە کاتێک ئافرەتەکە دەگەڕێتەوە ئەرک و بەرپرسیارێتی کە هەیەتی سەبارەت بە هاوسەرەکەی، بە مناڵەکەی، بە هەر خێزاندارێکەی هەمووی بەیەکەوە بتوانێت جێبەجێی کا. کە جێبەجێی کرد دواتر ئەمان ئەم بیانووی پێناگرن کە بڵێن ئیشکردنەکەی درەنگ دێتەوە یاخود لە ماڵەوە ئەرکەکانی وەکو پێویست جێبەجێ ناکا، چونکە ئەمانە دواتر هەمووی دێ بە بیانوو. زۆر باشە خاتوو کەژاڵ. ئێمە زۆر باسمان لە هاوسەنگی کرد، بەڵام بتەوێ نەتەوێ ئێمە هەموومان مرۆڤین، تووشی ماندووبوون، هیلاکەتی، زۆرجار گرفت دەبینەوە هەم لە خێزان هەم لە کاردا. چۆن وا بکەین کە ئەم گرفتانە کاریگەریمان تێنەکا هەم لە ژیانی خێزانی هەم لە ژیانی خێزانیشەوە بۆ کار؟ ئافرەت بۆ خۆی زۆر بەهێزە، چونکە کە زۆر بەهێز نەبێ ناتوانێ ئەرکی دەرەوەش وەربگرێ و ئەرکی ماڵەوەش وەربگرێ. تۆ دیقەت دەیە سەر ڕاوی ئێمە ئیشوکاری دەرەوەش دەکەین، بەڵام ئیشوکاری ماڵەوەشمان لەسەر شانە. ئەوانەی کە بە ناو ئازادی ئافرەت و ئازادی ئابووری سەربەخۆ دەیانەوێ ئافرەت ببەنە دەرەوە و ئیش بکەن، بەڵام هیچ لە ئەرک و بەرپرسیارێتە قورسەکەی ماڵەوە لەسەر شانی کەم نەکردوێتەوە و ئەسڵەن باسیشی ناکەن. بگرە ئەرک و بەرپرسیارێتی کە بۆ نموونە مناڵ بەخێوکردن لە کاتی حەملە، لە کاتی چەندین ناڕەحەتی ترا کە ئافرەت هەیەتی، ئەی بۆ نەهاتوون ئەمانە ئەم ئەرک و بەرپرسیارێتەشی لەگەڵ دابەش کەن؟ کەواتە ئافرەت کە دێ هەردووک ئەرکەکە وەردەگرێ، هەردوو بەرپرسیارێتەکە وەردەگرێ، ئافرەت زۆر زۆر گەورەیە، دەتوانێ ئەدای بکا، دەتوانێ جێبەجێی بکا، بەڵام بەوەی کە بەرنامەیەکی تۆکمەی بۆ خۆی هەبێ، چونکە کە بەرنامەت نەبێ ناتوانی هەردووکی وەک یەک بە هاوسەنگی ڕابگری. زۆر باشە خاتوو کەژاڵ، وەکو ئەوەی ئێوە لەگەڵ خێزانەکاندا تێکەڵترن و ڕاوێژکاری خێزانیت، ئەو کەیسانەی کە زیاتر دێنە لای ئێوە و کێشەیان بۆ دروست بووە، زیاتر هۆکارەکەی چییە؟ ئافرەت کاتێک کە نەیزانی ڕۆڵ و پێگە و گرنگەکەی خۆی چیە لە خێزاندا، هەر گرنگی بە دەرەوە دا، دواتر ئەم پیاوە لەگەڵ پیاوەکەی بە کێشە و موشکیلە. زۆر جار هەیە case هەبووە ئافرەتەکە ئەوەندە ڕۆشتۆتە دەرەوە، ئەوەندە گرنگی بە دەرەوە داوە، ڕۆڵ و پێگە گرنگەکەی ماڵەوەی بیر چۆتەوە، بەداخەوە یانزە مانگ هاوسەری یەکتر بوون جیابوونەوە. بۆ لەبەرئەوەی دواتر من کە قسەمان لەگەڵ پیاوەکە کردی، ئێمە لە ماڵێکا دوو پیاو جێی نابێتەوە. دوو کەس دوو بڕیاردەر جێگەی نابێتەوە تۆ بەردەوام یعنی کە لە دەرەوە بۆ دەزان لە ماڵەوەش دەبێ ئاوا بێ لە ماڵەوە ئەوای بۆ ناگونجێ تۆ کە هاوسەرگیریت کرد هەر پێگە و پلەیەکت لە دەرەوە هەبوو کاتی ماڵ دەی بە سادەی تۆ ئەدای ئەرک و بەرپرسیارەتەکانی خۆت بکەی کە ئەمەی نەکرد ئافرەت دواتر لە ماڵەکەی خۆی هەم لەگەڵ هاوسەرەکەی و هەم لەگەڵ مناڵەکەش تووشی کێشە دەبێ زۆر جارێ ئافرەتان بەداخەوە ئەوەندە ڕۆچوون وەکو باسم کرد لە ئەرکەکەی خۆیاندا گرنگی ماڵەکەی خۆیان بیر چۆتەوە ئەسڵەن گرنگی نەداوە بە هاوسەرەکەی گرنگی نەداوە بە خواردن ئامادەکردن لە سێ ژەمەکە ژەمێک لەگەڵ ماڵ و مناڵەکەی بە گەرمی کاتی خۆی دانانیشتوە خواردنێکی بۆ ئامادە بکا دواتر ئەمانەش هەموو بە کێشە و مشکیلە بۆ ئەم دوو هاوسەرە و دواتر بەداخەوە سەری کێشاوە بۆ کێشە و ناکۆکی و دواتریش بۆ جیابوونەوە. تا چەند گرنگە کوڕ و کچ پێش ئەوەی بچنە ناو ژیانی هاوسەرگیرەوە قسە و باس لەسەر ئەم بابەتانەش بکەن؟ زۆر زۆر گرنگە چونکە زۆر جار هەیە ئەمن لە زۆر شوێنی تریش باسم کردووە کاتێک بڕیاری هاوسەرگیری دەدرێ یەکەم بڕیار زۆر زۆر گرنگە کە بڕیارت دا دێ بزانی ئەم کەسە لە ڕووی چیەوە بۆ نمونە خاڵی هاوبەشەکانتان چیە بەیەکەوە ئەگ بۆ نمونە ئافرەتەکە ئیشی دەرەوە دەکا کە دەزانین لە سەرتاوە بیانوت پێ دەگرێ و دەست دەڵە تۆ بە کەڵک ئیشی دەرەوە نایە و نابێ کاروبار لە دەرەوە هەبێت تاکید بە دواتر هاوسەری ببی بە هاوسەریشی خێری نابینی من گەنچە بۆ ڕاوێژی پێ کردم وتێتی فڵان کەس دەمەوێت زەواجی لەگەڵ بکەم، بەڵام لە ئێستاوە دەڵێ ئەو چالاکیانەی کە تۆ هەتە بۆ منە لە تۆڕە کۆمەڵایەتییەکان کە کەسێکی دەرکەوتوو بووە یاخود دەوامت کە هەبێ من پێم خۆش نیە بیکەی دەشەویش هاوسەرگیری لەگەڵ بکە کە سەیری خاڵەکانیم کرد خاڵی هاوبەشیان زۆر زۆر کەم بوو تۆ کە خاڵی هاوبەشت کەم بوو سوود و ئیسفادە لەم هاوسەرە ناکەی یانی دواتر لە مودەیەکی کەم دەڵێن نەگونجان و جیا دەبنەوە تۆ لە سەرەتا کە دەزانی ناگونجێ لەگەڵ ئەم پیاوە ئەم کەسە کە دەزانی حەز بە ئیشکردن ناکە چونکە زۆرمان هەیە کە نایەوێ ئافرەت لە دەرەوە ئیش بکا سنوورەکانی ئەوەندە بۆ تەسک کردوتەوە ئافرەت کە لە دەرەوەش ئیشکا دەتر تووشی کێشە و مشکیلە دەبێ و لە ژیانیدا بەختەوەر نابێ بۆیە کە ئەمە لە سەرەتا باس بکرێ دواتر ئەم کچ و کوڕە کە چوونە ناو پرۆسەی هاوسەرگیریەکە تاکید کێشە و ناکۆکیان نابێ. زۆر باش خاتوو کەژاڵ بابەتێک هەیە بابەتی چاولێکەریە زۆرێک لە خانمان یانی ئەوەندەی من هەنێکم بینی بێت ناڵم هەمووی چونکە شتەکە ناتوانانی بە ڕەهایی باس بکەی بەڵام زۆرێک لە خانمان بە چاولێکەری کارەکەن کار ئەکەن بۆ ئەوەی کە. بیەن بە هەند تەنانەت ئەوەشی کە پیایەکەن ئەیەن بە هەندێک کەمالیات کە ڕەنگە بۆ ژیانیشیان پێویست نەبێ. جا تا چەندێک گرنگە ئەو کارەی کە ئافرەتێک هەڵی ئەبژێرێ لەگەڵ ژیانی خێزانی گونجاو بێ، لەگەڵ پاراستنی شکۆ و ڕێزی ئافرەتە گونجاو بێ و لەگەڵیشیا سوود لە لایەنی مادیەکەوە ببینێ نە یا بە شتانێک کە تەنها بۆ خەریککردن بێ بەخۆیەوە. زۆرێک لە کچانە بینین خەریکی جوانکارین بەو پارەی کە پیاکەن یان هەر شتێکی تر لەو بابەتانە با نەچمە قوڵایەکەوە کە خۆتان ڕەنگە باشتر بزانن ئەمەش لێکەوتەیە بۆ خۆی لە هاتووە. دەست خۆش بێ. پێویستە ئافرەت ئامرازێک نەبێ لە دەرەوە کاری پێ بکرێ، ڕۆبۆتێک نەبێ کاری پێ بکرێ. کاتێک ئافرەت بڕیار دەدە لە دەرەوە کار بکا پێویستە پێویست بێ بۆ کۆمەڵگا. ئامراز نەبێ ئامانج بێ چونکە کە تۆ کاتێک ئامراز بووی بەکار دەهێندرێی لە بۆ منە کافتریایەک لە شوێنێک وەردەگیرێی بە پارەیەکی زۆر کەم ئەسڵەن وەکو کە باست کرد نیان خان ڕەنگە پارەکەر بەسی مسروفاتەکەی خۆی بکە هەر بەشی ئەوە بکە کە بۆ نمونە دەرکەوتووە لە تۆڕە کۆمەڵایەتیەکان و دواتر هەر ئەوەی کە وەری دەگرێ ڕەنگە 200 300 هەزارێک بێ ڕک لە تەجمیلاتەکەی خۆی و مەیکئەپەکەی خۆی و جلوبەرگەکەی خۆی سەرفی کاتەوە کەواتە چ سوودی هەبوو بۆ خێزانەکەی و بۆ کۆمەڵگا؟ ئەسڵەن دەرکەوتنی لە تۆڕە کۆمەڵایەتیەکان بەم شێوەیە کاریگەری کردووەتە سەر کچ و کوڕەکانمان، سەر خێزانەکانمان کە زۆر جارێ خێزانەکان بۆیە هەڵوەشاون ئەوەندە بەراوردیان کردووە بە فڵان کەس، ئەوەندە بەراوردیان کردووە بە فڵان ئافرەتە کە دەرکەوتووە ئەمیش وانییە، دواتر کێشە و موشکیلەی پەیدا بووە. وازانێ گەر ئەمیش ئیشێکی نەبێت ئەو کاتە هەست بە کەمییەک ئەکا و پێی وایە کەسانی تر لەو باشترن. لە کاتێکا ڕەنگە ئەو پارەی ئەو پیاکە بە ڕێگایەک بێ شیاو نەبێ و لە شتێکیشا بەکاری بێنە پارەکەی کە بەڕاستی بە کەڵک نەیەت. دەست خۆش بێت چونکە زۆر زۆر گرنگە ئافرەت کاتێک ڕۆشت بۆ دەرەوە گرنگی بە بەها ئەخلاقی و دینیەکان بدا چونکە تۆ کە گرنگیت بەوانە نەدا چ گرنگیەک دەمێنێ بۆ تۆ؟ تاد لە هەنێک کاتا کلتوریش بۆ خۆی گرنگە. کۆمەڵگە بەڵێ عەفوەن. لە هەندێک کاتا کلتوریش گرنگە یانی دابونەریتی ئەو شوێنەی کە تۆ لێ بالضبط تۆ کاتێک عایلەکەت بنەماڵەکەت شوێنێک پێیان پێویست نەبوو ئیشی لێ بکەی پێویستە ئیشی لێ نەکەی یانی ئەوان ئەگەر تۆ لە قسەی ئەوان دەرچووی دواتر ئەویش هاوکارت نابێ تۆ بۆیە زۆر جارێ ها کوتم بیانوویە پێی دەگرێ تۆ لە سەرەتاوە کە بە قسەی عایلەکەت نەکردی لە فڵان شوێنە پێمان خۆش نیە ئیش بکەی بەڵام ئەم لە ڕقی ئەوان ئیشی کردو لەبەرئەوەی فڵان هاوڕێیەی لەو شوێنە ئیش دەکە دەڕۆ لەوێ ئیش دەکا دواتر خێزانەکەی هاوکاری نەبێت لە پڕێکا بیانوویەک ئەدەم بەسەریا و هەرواز لە ئیشەکەشی دێنێ کەواتە زۆر گرنگە ڕەچاوی کلتوری هەم خێزانەکەی هەم عایلەکەی و هەم کۆمەڵگەکەی و پاشان گرنگی بە بەها خێزانی بەها دینی و ئەخلاقیەکان بدە چونکە کە گرنگی بەوانە نەدا دواتر ئافرەت بە تایبەت کە لە سەرەتای تەمەنێکی گەنجیا بێ هەر تەمەنێکی نەوجەوانیا بێ دواتر بەداخەوە گورگ ئاساکان هەڵی دەخەڵەتێنن و دەبێ بە ئامرازێک بۆی کە بەکار بهێندرێ نەبێ بە ئامانج و بە سوودێک بۆ هەم کۆمەڵگا و هەم بۆ خێزانەکەشی. زۆر باشە کاتێک کە ئافرەت لە دەرەوە کار دەکا یاخود پیاویش لە دەرەوە کار دەکا تا چەند گرنگە تایبەتمەندی ناو خێزان بپارێزێت و نەیباتە ناو کارەکەی و وەک تایبەتمەندی ناو کارەکەیشی نەیەنێتە ناو خێزان چونکە لەوانەیە زۆر کێشەی تری لێ دروست ببێت. دەست خۆش بێ باسی خاڵێکی زۆر زۆر جوان و باشت کرد. کاتێک ئافرەت لە دەرەوە ئیشی کرد کە لە دەرگەی ماڵەکەی خۆی ڕۆشتە دەرەوە تەواو دەبێ ئەمە جێ بێڵێ چۆن بارێک بێ لەسەر شانی دەبێ دای بنێ و لە دەرەوەش کە هاتە ماڵەوە بە هەمان شێوە چونکە زۆر جارێ ئافرەت کە لە دەرەوە ئیشی کردووە لە نیاخان ئەوەندە گرفت و کێشە و مشکلی لە دەرەوە هەیە کە دێتە ماڵەوەش بە ناوچاوان و لە دڵ و دەروونی ئەمانە هەمووی ڕێک هەستی پێ دەکرێ ڕێک ئەیڕێژێ بەسەر ماڵ و منداڵەکەی و هاوسەر و منداڵەکانیدا کەواتە جارێک دوو جار ساڵێک دوو ساڵ کە ئەمە کرا هاوسەرەکەشی ڕێی لێ دەکرێ بۆی لە دەرەوە ئیش نەکە بۆیە کوتم بیانوویە دواتر پێی دەگرێ بۆیە زۆر گرنگە ئافرەت کە لە دەرەوە ئیشێ کرد ماندووبوونی دەرەوەی کێشە و گرفتەکانی دەرەوەی لە دەرەوە بەجێ بێڵێ کاتێ پێویستی بە ڕاوێژ بوو لەگەڵ هاوسەرەکەی یاخود لەگەڵ نزیکەکانی بە ئەو کاتە باسی بکا من خۆم کاتێک دەگەڕێمەوە لە دەرەوە بە حوکمی پارێزەریەکە زۆر جارەیە تووشی گرفت دەبی زۆر جاری تووشی کێشە دەبی یانی دەبێ باس کەم لەگەڵ هاوسەرم بڵێم فڵان کەیسەم وەرگرتووە ناچی ورمنە وردەکاری کەیسەکە باس کەی کەمە سڕی میهنەیە ناکرێ هیچ کەسێ لە هیچ کەسێ باسی بکەی بەڵام تۆ دەبێ باس کەی بۆ نمونە من خۆم وام جارێ باس دەکەم دەڵێم فڵان کەیسەم وەرگرتووە هی فڵان عایلەیە و فڵان کەسیشە بۆ لەبەرئەوەی دواتر کە کێشەیەک ڕوویدا یاخود دواتر بۆ منە کە من بیندرام لەگەڵ فڵان کەس هاوسەرەکەم بەلای واسایی بێ بڵێ کەیسێکە وەری گرتووە من پێشتر ئاگەدار بووم ئەمە بۆیە بە نموونەک خۆم دێنمەوە بۆ ئافرەتانی کەش بە هەمان شێوەیە کاتێک ئیش دەکەن لە دەرەوە پێویستە لەگەڵ خێزانەکەیا باسی بکا کاتێک ئەو ڕۆژە. موشکیلەیەکی هەبوو لەگەڵ خاوەن کارەکە، موشکیلەیەکی هەبوو لەگەڵ یاخود لەگەڵ هاوڕێیەکی لەوێ کێشەیەکی پەیدا بوو، ئەمانە گرنگە باس بکرێن. بۆ؟ لەبەرئەوەی ڕەنگە دواتر مەسەر بکێشێ بۆ کێشەیەکی تر کە لەگەڵ عایلەکەی باسی کرد، ئەم دەتوانێ هاوکاری بێ و دواتر دەتوانێ بۆ نمونە پێویستی بە چارەسەر بێ بۆی چارەسەر بکا، یاخود کەسێک دواتر بوختانی بۆ بکا خێزانەکەی دەتوانێ بڵێ من پێشتر ئاگادارم، کە کوتی ئاگادارم کەواتە ناتوانن کار لەسەر بۆ ئەو ئافرەتە بکەن یاخود بوختانێکی بۆ بکەن یاخود بتوانن لە کار و پیشەکەی لای بدەن. زۆر باشە خاتوو کەژاڵ لە ئێستادا ڕێکخراوێکی ژنانی زۆر هەن و هەرێمی کوردستانیش کۆمەڵێک ڕێکخراوی زۆری تیایە. ئێستادا هەندێک shelter دروست بوون بۆ ئەو ئافرەتانەی کە بۆنە لەگەڵ ماڵەکانیان کێشان هەیە بەڵام زۆر جارەوترێمە کێشەکانی چارەسەر نەکرۆ گەورەی کردوون ئەمەوێ جیاوازی ڕێکخراوە ژنانی ئیسلامیەکانە بۆ بکەی لەگەڵ ئەو ڕێکخراوانەی تر کە کار لەسەر بەلاڕێ دابردنی ئافرەت دەکەن بە دیاریکراوی هیچ فەرقێکی هەیە هیچ جیاوازیەک هیچ کەمکردنەوەیەکی کێشەی هەبووە توانیوێتی خزمەتێک بە ئافرەتان بکات؟ دەستان خۆش بێ خاڵێکی زۆر باشت باس کرد سەبارەت بە جیاوازی ڕێکخراوە ئیسلامییەکان و ئەو ڕێکخراوانەش کە دەیانەوێ ئافرەت لە پێگە و ڕۆڵی خۆی لابدەن و بیکەن بە ئافرەتێک کە بەردەوام دژی پیاو بێ، بەردەوام دژی ڕۆڵە گرنگەکەی خۆی بێ کە پەروەردەی خێزان و ماڵ و منداڵەکەیەتی، تەئکید جیاوازییەکی زۆر زۆری هەیە بەرچاوی خۆمانەوە ئێمە دەیبینن. من بۆ خۆم سوپاس بۆ خوای گەورە لە منداڵییەوە لە ناو ڕێکخراوی ئیسلامییەکانەوە، ڕێکخراوی خوشکانەوە گەورە بووم و پەروەردە بووم، ئێستا ومانانەوە سوپاس بۆ خوای گەورە خەریکی وشیارکردنەوەی کۆمەڵگەین. کەواتە هەزارانی وەک من منیان پێگەیاندووە و پەروەردەیان کردووە و کاتێک خێزانەکان کێشەیەکیان هەیە ڕوودەکەنە ئەم ڕێکخراوە ئیسلامیانە تاکید پەنجە لەسەر برینەکە دادەنێن و بۆی چارەسەر دەکەن. ئەی shelter ەکان چی؟ shelter ەکان و ئەو ڕێکخراوانەی کە دەیانەوێ خێزان بە لاڕێدا ببەن بەردەوام خەریکن کە کێشەیەکی بچووکیە بێ لێی گەورەکان، کێشەیەکی بچووکی هەیە بۆی گەورەکان. کاتێک ئافرەتێک موشکلەیەکی بچووکی هەیە هاتوون کێشەکان بۆ گەورە کردو تیتی ئەمە ڕاستە پیاوە بەڵام تۆ نابێ لێی قبوڵ کەی تۆ نابێ بەو شێوەیە ئەوەندە ڕێزی بگری ببی بە کۆیلەی ئەم پیاوە تۆش مافت هەیە تۆش ئەرکت هەیە بەسەریەوە و بۆ نانێک نەبوو تۆ لە ماڵەکەی خۆت بیخۆی. زۆر جار بە کوشتنی ئافرەتەکەش کۆتاییە بەداخەوە کارەساتە. زۆر جارێ یانی ئینجا باس لەوە دەکەن چارەسەریشی بۆ دادەنێن بە حیسابی خوان دەڵێن تۆ ئەم ڕێگەیە بگرە بەر دواتر کەسی تر هەیە زەواجی لەگەڵ کەیەوە یان خۆت بێبەریکە لە خێزانەکەت. خۆت بێبەریکە لە خێزانەکەت ئەوەتا ئێمە shelter مان هەیە پشتگیریت دەکەین ئێمە دەبینین ڕۆژانە shelter مان هەیە پشتگیریت دەکەین دواتر پشتیشی تێ دەکەن لە عایلەی دەکەن لە خێزانی دەکەن لە کۆمەڵگەی دەکەن سومعەی لەکەدار دەکەن دواتر ئەوانیش پشتگیریەکی واشی ناکەن بەم شێوەی کە ڕووی هەبێ بچێتەوە ناو خێزانەکەی و ناو کۆمەڵگە زۆر جارێ کە ئەمان بوون بە پاڵپشتیەک بۆی خێزانەکەی ئەوەندە ڕقی هەڵدەستێ ئەوەندە تووڕە دەبێ دواتر سەری کێشاوە بۆ ئەوەی کە لە ڕێی کەسێکەوە توانیویانە ئەم ئافرەتە بێنە دەرەوە لەوێوە دواتر بەداخەوە بیکوژن یاخود توندوتیژی بەرامبەر بکەن بۆیە shelter ەکان ڕێکخراوە ئەو ڕێکخراوانەی کە بەردەوام بە حیسابی خۆیان بە ناو ئافرەتانەوەن بەڵام بەردەوام پلان دادەنێن بۆ ئەوەی کە خێزانەکان لەکەدار بکەن خێزانەکان وا لێ بکەن بە گژ پیاو و باوک و برا و بە گژ ئەمانەیا بچنەوە خۆیان پێ زۆر زۆر چۆن دەڵێی شت بێ ڕاستە ئافرەت گەورەیە ئافرەت پێگەیەکی زۆر گەورەی هەیە بەڵام دەبێت تۆ پێگەکەت نابێ بێتەوەی ئەوەی کە بەرامبەر برا و بەرامبەر هاوسەرت بوەستیەوە و بەردەوام بە قسەی ئەم shelter و اینانە بکەی ئەمن یەک نمونە بێنمەوە لەم چەند ساڵەی ڕابردوو غەڵەت نەبم 2019 بوو یەکێک لە ڕێکخراوەکان لە کاتی مانگی یانزە کاتێک ئەو دوو هەفتەی کە ڕادەگەندرێ بۆ توندوتیژی دژی ئافرەتان بۆ سیمینارێک بە منیان گوت وتیان وەرە لەوێ سیمینارێکمان هەیە لە یەکێک لە شوێنەکانی دەڤەری خۆمان بوو لە ڕاپەڕین ڕۆشتم سیمینارێکم بۆ کردن ئەو شتێک کە خۆم قەناعەتم پێی هەیە ئەو شتێک کە ئیسلام داوای دەکا بۆ ئافرەت کە مافی ئافرەت چۆنە و ئیسلام چ ڕۆڵ و پێگەیەکی گرنگی داوە بە ئافرەت و زۆر شتی تر لەم بابەتانە باسم کرد دواتر ئەوان هیچ جارێ تر بە منیان نەوتەوە. بۆ؟ لەبەرئەوەی ئەوەی ئەوان دەیانەویست من باسم نەکرد، ئەوەی ئەوان دەیانەویست کە من لەوێ باس کەم بڵێم بچووکترین کێشەتان هەبوو وەرە تەلەفۆن کەم بۆ فڵان مەحامی بۆ فڵان ڕاوێژکارە. زیانی هەیە بۆیان؟ زیانی هەیە بۆ ئەوان یانی چۆن دەڵێی لە بازاڕی ئەوان دەدا لە بازاڕی ڕێکخراوەکان و ڕێکخراوانەی کە دەیانەوێت خێزانەکان بە لاڕێدا ببەن بۆ ئەوان دەیانەوێ دەیانەویست من لەوێ باس کەم کە ئافرەت هیچ شتێک لە هاوسەرەکەی خۆی قبوڵ نەکا هیچ شتێک لە باب و براکەی خۆی قبوڵ نەکا کاتێک بچووکترین شتی بەرامبەر دەکرێت توندوتیژیەکی بەرامبەر دەکرێت ڕێک تەلەفۆن کە بۆ پارێزەرەکە تەلەفۆن کە بۆ ئەم shelter انە ئەم ڕێکخراوانە تەلەفۆنیان بۆ بکە ڕێک ئەوان شتەکەی لێ گەورە و قورس بکەن دواتر سەر بکێشە بۆی کە ئەم ئافرەتە بەداخەوە بکوژرێ لەوێ کە من ئەمانەم باس نەکرد. دواتر پێیان نەگوتمەوە لە 2019 ئێستا 2024 خەریکە تەواو دەبێ تا ئێستا منیان نەگوتوتەوە لەوێ سیمینار بکەم کە خۆشبەختانە لە زۆر شوێنی تر سیمینارم کردو بە خۆشبەختانەش قبوڵیان کردو بەردەوامیش پێیان گوتم. دەست خۆش بێ خوا. زۆر سوپاس بۆ خاتوو کەژاڵ محەمەد پارێزەر و چالاکوانی مافی ئافرەتان کە ئەم تەرۆ لەگەڵمانە بووی. زۆر سوپاس بۆ وتەکانت. لەگەڵمان. دەستی وەش خۆش بێ سوپاستان دەکەم.